بینەرانی بەڕێز و خۆشەویست سڵاوتان لێبێ، خۆشحاڵم جارێکی تر بە دیداری ئێوەی ئازیز شادەبم لە بەرنامەیەکی نوێی کاردانەوە. خۆشەویستان لەم بەرنامەیە باس لەو کەسانە ئەکەین کە لە هیچ شتێ ڕازی نین. هەرچ شتێک ببینن، هەرچ مەوقفێ ببینن، هەرچ شتێ ڕوو بدا لە دەوروبەری خۆیان ئەمان هەر ناڕازین. قەت ئەمری واقعیان قبوڵ نییە. هەردەم لە وێنە گەورەکە خاڵێکی ڕەش ئەبینن. دوو میوانمان ئامادەیە لە ستۆدیۆ کە پێکەوە لەگەڵ ئەو خۆشەویستانە باسی ئەو جۆرە کەسانە ئەکەین و بزانین کێشەکانیان چییە، بۆچی وان و چارەسەری بیرکردنەوەی ئەو کەسانە ئەبێ چی بێ. ئەوانیش بەڕێزان کازیوە نەسرەدین محەمەدەمین، گەشەپێدەری سەرچاوە مرۆیەکان، بەخێربێی. خێربێی یاخوا. هەروەها کاک زاهیر زانا، ڕاوێژکاری کۆمەڵایەتی و ماستەر لە دەروونناسی کلینیکی. هەردووکتان بەخێربێن. زۆر سپاس. کازیوە خان، هەندێک کەس بۆچی وان کە دایمە ناڕازین، ناشکورن، لە زۆربەی فامیلەکانیشا کەسێکی وامان هەیە یعنی تقریبا ماڵ نییە یەکی وەکیانە حەلیتە حلەکەی یتیکە بە مشکلە جاوەرە مشکلەیەک هەبێ ئەو حەلیکە ئەو کەسانە بۆوان بەڕای تۆ ئەو کەسانە بە گشتی ئەبێ بڵێین بۆوان نەک لە ڕای منەوە چونکە ڕایەکە لە چیەوە یەت لە کۆمەڵگەیەکەوە یەت کە بۆچی ئەم گلەییانە دەرەبڕن؟ بۆچی هۆکاری دەربڕینی گلەیەکانیان چیە؟ ئایا هیچ باگراوەندێکی گلەیەکە هەیە؟ ئایا واقعە یاخود تەنها حەزێکە بۆ دەربڕینی ئەوەی کە من بۆچی ئەمێ ئەم قسانە بکەم یاخود بۆچی گلەییەکەم بۆ ئەمێ ڕێکی جیاوازم هەبێ؟ چونکە ئەمانەی کە دایمە بۆڵە بۆڵەکەن ئەیانەوێ ڕەئێکی جیاوازیان هەبێ، بۆ پێمان خۆشە ڕەئێکی جیاوازمان هەبێ. هی ئەوە نیە حەزیان لە موناقەشە و قسەکردنە؟ هەنێ کات حەزیان لە موناقەشە و قسەکردنە، بەڵام زۆربەی کات حەزیان لە جیاوازبوونە. پێوەرێک نادۆزێتەوە کە پێی جیاواز بێ، شتێک لە خۆیان نادۆزێتەوە تا ئێستا کە خاڵی جەوهەری ئەو بێت و بیدرەوشێنێتەوە. بۆیە لەسەر چ شتێک قساکات لەسەر زدی یاخود با بڵێین لە دژی ڕەئەکانی تۆ قسەیەک ئەکا. بۆ نموونە کاتە تۆ ئەڵێی ڕەنگی سوور جوانە ئەو ئەڵێ نا ڕەنگی شین جوانترە. هۆکارەکەی چیە کە ئەو ئەڵێ ئەو ڕەنگە جوانترە؟ بۆی بڵێ منیش ڕەئێکم هەیە. منیش قسەیەکم هەیە. منیش جیاوازم. منیش ئەتوانم قسەیە بکەم. بەڵام زۆربەی کات ئەو قسانەی کە ئەیەن بەدەستەوە ڕەئێکە هەم لە زدی خۆیان بەکاریەتەوە هەم لە زدی کۆمەڵگەش. چۆن؟ بۆ نمونە بە عامی عام خەڵک لە کلتورا با قسە بکەین کلتورێکی بەلاوە باشە پێ با بڵێ ئێمە پەیوەندی کۆمەڵاتیمان بەلاوە باشە کەسێک کەڵەسێ ئەڵێ قسەکردن یاخود هاتوو چۆکردن یا پەیوەندی کۆمەڵایەتیەکان شتێکی باش نین بۆ باش نییە بە چ پێوەرێک تۆ ئەڵێی باش نییە بۆ لە سانەوەتی کۆمەڵگە بەدڵێتی بۆ تۆ بەدڵە نییە لەویا هیچ هۆکارێکیش نادۆزێتەوە بەس حەزی بۆیە بڵێ من ڕەئم جیاوازە من جیاوازتر بیرەکەمەوە من پێشکەوتوترم زۆر کات ڕەئی جیاواز بە پێشکەوتن ئەزانی. بەس ئاسایی نییە ڕێی جیاواز ڕێ جیاواز ئاساییە بەڵام ڕێیەکی جیاواز نائاساییە کە تۆ لەسەر هەموو شتێک قسەت هەبێ پێویست ناکات تۆ لەسەر هەموو شتێک قسەت هەبێ هەموومان اختصاصمان لە هەموو شتێکا نییە زۆر شتێ نایزانین زۆر شتێ تەجروبەمان لەسەری نییە کەواتە پێویستیشمان بەوە نییە قسەی لەسەر کەین هەموومان هەموو شتێک نازانین هەموومان هەموو شتێ نازانین ئەبێ قسە بکەی لەو بابەتەی لە بوارەکە کە لێتەوە نزیکە کە لێزانی زۆر باشە بەڕای جەنابت هەن ئەو کەسانە بۆ ئەوە ناشکورن یعنی سەیرەکەی خانوویەکی هەیە گەر خانووەکەش خانوویەکی بچکۆلە بێ مەسەلەن کرێچی نییە بۆ نمونە قەمەرێکی ئۆتۆمبیلێکی بچکۆلەی هەیە ماڵ و مناڵی هەیە ینی معاشێکی هەیە گەر معاشێکی زۆر نەبێ بەڵام هەر ناشکرە هەر گلەیەکە هەر یعنی خەتاکان زۆرتر ئەخاتە سەر دەوروبەرەکەی بیر لە خۆی ناکاتەوە ناڵێ من کێشەکە لە منایە هۆکارەکەی چیەوە؟ سڵاو لە ئێوە لە بینەرانی بەڕێز هیوادارم و کاتەی تەرخانیەکەن بۆ بینینی ئێمە مەڵۆیەک بخاتە سەر خەرمانی زانیاری و مەعریفەتیان و ژیانیان هەنگاوێک بەرەو پێش بەرێ لە ڕاستیە ئەو کەسەی کە بەردەوام چاوی لەسەر دەوروبەرە یاخود بەردەوام بە زمانی ڕەخنە ئەگەڕێ گەورەترین زیان یەکەم کەس بەخۆی گەیەنێ کە بریتیە لە لەدەستدانی بەختەوەری بەختەوەری زۆر لە سەرکەوتن مهمترە ئێمە ئەگەر ئەتوانین جاری وایە سەرکەوتوش هەبین بەس بەختەوەر نابین بەختەوەری واتە ڕازیبوون بەو دۆخەی کە هەمە قبوڵکردنی خۆم ژیانی خۆم بەو شێوازەی کە هەمە هۆکاری سەرەکی ئەو کەسانە کە هەمیشە جۆرێک لە ناڕازی بوونیان هەیە لە دۆخی خۆیان بریتییە لە بەراوردکردن. بەراوردی ژیانی خۆم بە تۆ، بە خاتوون، بە هەر کەسێکی تر، ئەم بەراوردکردنە وا ئەکا من لە ئاستێکی ژیانی باشام، بەڵام بۆ نموونە حساب کە من لە 90 کەس باشترم، لە دە کەس باشتر نیم، من چاوم لەو دە کەسەیە کە لە من باشترن. ئەمڕۆش بە بۆنەی تۆڕی کۆمەڵایەتی و پەیوەندییە، یانی ئەوەی کە تۆ چاوت زۆر لە دنیایە، مقارەنەت زۆر بۆ دروست ئەبێ، بەراوردت زۆر بۆ دروست ئەبێ لەگەڵ ئەو کەسانی تر. من ئاستی ژیانێکم هەیە بۆ نموونە باشە ئەگەر بی بیپێوی ئاستی ژیانێکی باشە، بەس بەراوردی خۆم ئەکەم بۆ نموونە لە هونەرا بەو هونەرمەندەی کە ڕۆژانە لە فڵان شوێن ئەیبینم، بەراوردی خۆم ئەکەم لە وەرز جسمی خۆم بەو کەسە بەراورد دەکەم کە six pack ی هەیە و ئیشی بەس ڕیاز هەیە. کێشە ئەوەیە ئێمە لە هەر بوارێکا یەین سەرتۆپی ئەو یانی ئەو کەس ئەو کەسی کە ستاری ئەو باب ئەو لایەنەی خۆمان بەو بەراورد ئەمانەوێ دەکەین. ئەوە بین. ئەمانەوێ ئەوە بین یا لە دەوروبەرمانە. وتەیەک هەیە ئەڵێ ئەگەر تۆ سەقفێک هەبێ لە ژێریا بخەویت ڕۆژانە یەک وەجبە نان هەبێ بیخۆیت 50% خەڵکی گۆی زەوی باشتر ئەژیت. بێگومان. جا پەیوەندی ئەم بەراوردکردنە گرفتی گەورە بۆ ژیان بۆ مرۆڤ دروست ئەکا. هەستی بەختەوەری، هەستی خۆشحاڵی لە ناخی خۆیا ئەکوژێ و کۆنتاکت و پەیوەندیکردن لەگەڵ دەوروبەرا گرفتی بۆ دروست ئەبێ. بەغالەت دروست ئەبێ، حەسەد دروست ئەبێ، ڕق و کینە دروست ئەبێ. من هەمیشە شت بۆ نمونە مناڵەکەم ئەپێوم بە مناڵی دراوسێکەمان، ژنەکەم ئەپێوم بەو بەو ئافرەتانی تر کە ئەیبینم، پیاوەکەم، سەیارەکەم، ماڵەکەم. خەریکی پێوانەکردنی ژیانم نەک خەریکی چێژ وەرگرتن بم لەوەی کە هەمە. بۆیە ئینسان ئەگەر بیەوێ بەختەوەر بێ ئەبێ یەکەم خۆی وەک خۆی قبوڵ بێ. من بەم شکڵە خوای گەورە دروستی کردووم ئەم بڕە ژیانەم هەیە من بەرپرس نیم لە هەموو ئەوەی کە هەیە لە ژیانا بەرپرسم لەوەیە کە لە توانای خۆمایە. ژیان دوو بازنەیە مامۆستا بازنەیەکیان من چی ئەکەم چی ناکەم بازنەیەکی تریان چی ئەبێ چی نابێ من بەرپرسم لەوەی چی ئەکەم چی نابێ چی چی ناکەم نەتیجە زۆر جار لە دەسەڵاتی منا نییە یانی خوای گەورە نایە زروف نایە بارودۆخ نایە نایەتە پێشەوە گرنگەوەی ئەوەی لەسەر شانتە تۆ بیکەیت گرنگەوەیە من هەوڵی خۆم بەم گرنگەوەیە من تێکۆشانی خۆم بکەم گرنگەوەیە لەو شتانەی کە هەمە چێژی لێ وەربگرم ژیانی ئەمە زانی وەکو چی لێهاتووە مامۆستا کەلەرمان بینیوە ها پێچراوەتەوە بە جوانی ئەڵێ کەس یەکەم جاری بوو کەلەرم ببینێ ئەڵێ پەڕێک وەی زانی شتێکی زۆر مهم لە ناوێ شاراوەتەوە ئەم پەڕی لێکردەوە هیچ نەبوو فڕیا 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 قسەیەکی لە کۆتایی گەیشت بە هیچ ئێمە هەر شتێک گەگاتە دەستمان وەکو پەڕی کەلەرمەکە فڕێین بە تەمای شتێکی تری لە یعنی ئێمە ئەبێ لە کەلەرمەکە لە یەکەم پەڕەی لەزەت بکەین کاکە یەکەم پەڕەی لێکەرەوە کە پیسە دوای ئەوە دەستکە بە خواردن دەستکە بە خواردن. خۆی خۆی شتەکەیە ژیان بەڕاستی من من ئەڵێم ژیان خۆی ڕێگایە سەرکەوتن بەختەوەریش ڕێگایە ئامانجێک خاڵێک نییە پێی بگەی بۆ نمونە من ئەڵێم کاکە ئێستا لە مێشکی زۆربەی خۆمانەوەیە ئەڵێ کاکە سارێکم هەبوو خانوویەکم هەبوو ئەوەیەکم هەبوو مەعیشەیەکم هەبوو ئەو نەبوو ئیتر ژیانم هەیە بابە هەر ئێستا ژیان بکە هەر ئێستا لە ڕێگای پایەکردنی مەعیشەتەکەی چێژ لە مەعیشەتەکەەوە ببینە لەگەڵ هاوکارەکە تا ڕوت خۆش بێ لەگەڵ هاوکارەکە تا دروست مامەڵە بکە کە ئەرکەکە جێبەجێکی وا مەزانە بردویانی بۆ نازانم تەعزیب بدێن چێژ وەرگرە تۆ ڕۆژانە چیتە دەرەوە ئیشەکەی لە ئیشەکە و چێژ وەربگرە لە ڕێگاکە چێژ کاک وەربگرە. زاهیر دەڵێن سەرکەوتن کە پێی دەگەیت مەسەلەن ئەگەیتە لوتکە ئیتر لەوێ هیچ شتێ نامێنێ بیکەی بێ بچیتە لوتکەیشکە بەڵام لەزەت وەرگرتن چێژ وەرگرتن لە ڕێگەکەیە بەرەو لوتکە. ئێمە کورتە فیلمێکمان هەیە کاک زاهیر و لەگەڵ کازیوەخان و بینەرە خۆشەویستەکان پێکەوە تەماشای ئەکەین و دوایی یەینەوە گفتوگۆکەین فەرموون. سلام علیکم بەخێر بێ مامۆستا چی وەرسە مامۆستا برام ڕێک بڕۆ زین دنیا زۆر گەرمی کردیە هەر وەختە بشتم لە گەرمان زەحمەت نەبی ئەو تەبدەمەوە پێکە ڕاستە مامۆستا بسم الله یۆ بزانم ئەوەندە دنیا گەرمیش نییە ها دەچێم پێکم سەرمامان بی بەخوا برام زۆرم گەرمایە دەرەی گەرمایە ئەو قەمسەڵەی لەبەرکەوە جەوەکە فێنکە برام تو هەست ناکەی تەداخلی ژیانی من دەکەی چ علاقەت بە جلوبەرگی منەوە هەیە قەمسەرم لەبەرە لەبەر نییە چ پەیوەندی بە تۆوەیە دوای تر خۆت بینیە بەو سەرمایە بلوسەکە لەبەر کردیە خۆت یەکلاکەوە دنیا ساردە یان گەرمە ئۆهۆ. کاکە دەڕازی لێبینە ئەو تەبیدەشمان ناوێت. پێمەکە کاچکم پێمەکە. ئەرە با پێ بی قەینا. مادام گەرماتە با پێ بی. برام تو کو دەڕوانی ئەو سایەق تەکسی بێزەمیرانە؟ باوەڕ دەکەی لە بۆ یەک بستە ڕێیەک لە بۆ یەک بستە ڕێیەک 3-4 هزار دینار داوا دەکەن. لە ڕاستیشدا والله 1500 دینار لێ زیادە. ئەتو نارێ بستە ڕێیەکە؟ بەرێ والله. مادام بستە ڕێیەکە لولو خۆت هەم بە پیاسەش نەڕۆشتی هەم ڕیازەت شە لە بۆ سەحەتت باشە هەمیش ئاڵە مشکلی پارە نەدەبوو. هەر لەوەمان کەم بوو بە پێ بڕۆم دا پایسکلێک لەولاوە بێ زرم لە بن گوێمان بدات و سەقەتمانیش بکات. ئەوە دێوە نییە؟ نادا نایشەڵ. ئەم باسی بێزەمیری سیاق تەکسەکان دەبۆ دەکەم کاکی خۆم. توازە مۆزوعانە بینە. لە کەیەوە ئەو شڕە سیارەت هەیە؟ ئای تقریبا 4 ساڵ دەبێت. من پێمان چی کە کو خەرگە تو سەر دەکەوی؟ کو خەرگ لەگەر تو دێن سەرنشین دەبن و دەیانگەینە شوێنی خۆیان. کوڕە شڕە سیارە ناڕوە نە لە ڕێ ناڕوە. حەت کۆنە تۆزاوی. وەڵای تەکسی بەخۆی یعنی دەبی سیارەی جادەیە ڕەنگە هەموو جارێ پێ ڕانەگەی ڕێکی خێ و چاکی کێ و باشی کێوە. برا یەک دقە یەک دقە یەک دقە ئەرێ ڕاگرم دێ بەخوارێ دێ ڕاگرە. زۆر بەخێوی مامۆستا. سەلامەت بی. خوا حافیز کاکە. باشی برا. بەخێر بێی. سەلامەت بی. وەستا چایەکم لەبێ برا. ژیان لە منداڵی تێک چوو لە دیارەوە ئایپادی. چوونە دەرێ هەر ئایپاد، لە خەوتن هەر ئایپاد. بەڕاستی ژیان نمایە لە دەست ئەو ئایپادێ. بەڕاستی عەزیز ئێستا مندار هەموو ژیانیان تێک چووە. هەر چێوە دەچی ئایپادی لە دەستە. خاص تەلەڤیزیۆن تەماشای تەلەڤیزیۆنی دەکا، ئایپادی لە دەستە، مێشکی مەشغوڵە، ئاگای لە هیچ شتێکی نییە. کێشەی دروست. کورە تو چ دەلێی؟ کێ دەلێ ئایپاد خراپە؟ والله ئایپاد باشترین شتە. ئایپاد منداڵ فێری زمان ئینگلیزی دەبی. ئایپاد پێی دەرس دەخوێنی. ئایپاد گەمەی پێ دەکەن. کورە ئایپاد لە خۆیان بە 2 سعات دادەنیشن کڕ کڕ یەک دەنگیان لێوە نایەت. والله باشترین شت ئایپادە دەم. ئەبوو بڕهانە تو هەن عینادی هەن عینادی لە سەکە لە ڕقی خۆتی. چی باشە لە بۆ منداری ئایپاد؟ بڕهان دەنا ئەمن وەچی مەکتەب دادێ ئایپادەکانیان لێ هەڵدەگرین هەتا مەکتەب قەپات دەبی. ئەو وەختی وەچی قەپاتیش بوو حەد و حدودی هەیە. ئێوە ڕۆژێ لە تەلەڤیزیۆنی جێم لێ بوو ئەو نەخۆشێک بڵا بوویتەوە ئێستا چی پێ دەڵێن؟ ئۆتیزم. سێ بەشی منداڵەکان تووشی ئۆتیزم بوونە لەسەر ئایپاد و تەلەڤیزیۆنی. کوڕە کاکە دکتۆری چی حاڵی چی کوڕە بە قورئان باشترین شت ئایپادە. باشە ڕاست ئەگە ئایپاد نەبی دەبی منداڵ بڕۆنە کۆران گەمە بکەن و ئەوجا سەرێکی دەشتێن و کوڕە سیارە لێیان دەدا تووشی 1001 حادیسە دەبن. وەستا کاکە دەوەرە چێ ئەو چاوم بێتامەتی نایە بڕۆم بیگۆڕە. بڕان چایەکەیان عەیبی نەبوو. بەخوای مدەتەکە ئەو چایخانەش تامیکی خۆی نەمایە. کوڕە هەر ئاوی گەرم زەنە خەلکی دەنەوە چایە شتی وا کو دەبی؟ ئەوجا بڵێ چی؟ ئەمە ئەوڕۆ کە سوار تەکسی بوو. کوڕە خۆ تەکسی زەمیریان نەمایە. یەک بێزەمیرن یەک بێزەمیرن. ئای دەست خۆش بیت کاکە چیەوە؟ نازانم چای خەفیف دەخۆم. ئەوە چیەوە؟ کاکە بیکە خەفیف برا بیکە خەفیف. لە بۆ یەک بستە ڕێسوار تەکسی بوومە لە 3000. کاکە لۆ 3000 چ بوو؟ چ بۆ چی؟ وەڵڵای حەق هەزارشی لێ زیاد بوو. 3000 لێ وەرگرت باوەڕ دەکەن؟ گۆڕیت؟ گۆڕیم بەستا بزانە کووە. ئەوە ئەوها ئەوها برا ئەوها ئەو چایم لەبینە. ئای دەست خۆش بی یاخوا. ئەوە نوشین فڕێدا؟ تەشکیلەمان کووە؟ شەریک غەدری لێ مەکە. شەریک غەدری لێ مەکە. چاوەکەم داریکە. ئای دەست کورە برا تو ئای دەست خۆش. دەست خۆش شەریک دەست خۆش. ئەتو هیچ ئاگات لە من نییە. گەمەکەیەوە هەیە. ئەی کا چون بە پولی جودا بەزی خۆ پولی من دانەبەزی ئەمن نەمدایتێ. کورە تو بەس گەمە نازانی. لە بێلاعبیە. ئەگەر تو گەمە دەکەم من. فەرموو. باری ڕەش. کاکا تو چەند پولی؟ 4. 4 پولی. بڕۆ دەی. ئەرەوەڵا جۆکەری فڕێدا. ئەی بڕان بردمانەوە. دەست خۆش شەریک. کورە بە قورئان تۆ بەس لاعیب نیە. لۆ ئەوان لاعیب نین ئەتوو وەرەقەت دایتێ خۆم وەرەقەم نەدایتێ کاکە تەرکیزم چ لەسەر تو بێ ئەتوو وەرەقەت دایتێ بڕۆ بەس هەموو جارێ تۆ ئەگەر ئەنگۆ ئازانە ئەگەر ئەنگۆ ئازانە وەرە بە لە دۆمینە ببەنەوە بزانە هەموو ڕیز دەکەم یان نا توش جاشێکی دیکە من ناکەی. تەماشای ئەو خەلکە کو ئەو نانە دەخۆن دەڵێی مالیان نییە بچنەوە شتێک لێ بخۆن تەماشا توخوا وەزعە ئەو هەموو ماتۆڕە لەو جادەیە دێن و دەڕۆن ڤڕ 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 ئای های بورهان بەخوایە توش مێشکت زۆر مەشغولە دەزانین چییە بە خۆشم کابرایەکی سەیرم تەداخلی هەموو شتێک دەکەم خۆم لە هەموو شتێک هەڵدەقوتێنم ماڵ خراپی چییە خوا من ڕام لە هیچ شتێک نییە بگرە گەیشتمە ئەو قەناعەتە ڕام لە خۆش نییە دەبیت من خوار بم یا ئەم ژیان و خەڵک کوشتانی دەوروبەری من هەموو خوارن نازانم دەبی یەکێکمان خوار بین زۆر سپاس بۆ هاوکارانم دەڵێن لە وڵاتێک حیزبێکی معارزە هەبووە ئیتر زۆر معارزی دەسەڵاتدانان بووە لەو وڵاتە دوایی کە ئینتخابات کراوە هەڵبژاردن کراوە ئەو حیزبە زۆرینەی دەنگەکانی بەدەست هێناوە و بردوێتیەوە ئەونگە معارز بووە وتێتی من ئەو قوبوڵم نییە ئەو ئینتخاباتە تەواو نەبووە با وتیان تۆ خۆت هەڵبژێنراوی جا هەندێ هەیە وایە لە خۆشی لە خۆشی ناڕازیە لە خۆشی لە خۆشی ناڕازیە تۆڵێ چی مناڵەوە هەیە لە خۆشی ناڕازیە ئەتوانی بۆ نمونە بە نمونە کارمەندێک وەرگری گەنجێ وەرگین کە بە شوێن کاراگەڕێت تاو کاتی کاری دەسەکەوێ بۆڵە بۆڵەکە لە نەبوونی کار کە کاری دەسەکەوێ بۆڵە بۆڵەکە لەسەر گرانی کارەکە ناتوانێت تیای بمێنێتەوە واز دەهێنێ یعنی ئەمە هەمووی سلسلەکەی بە بۆڵە بۆڵ بەڕێ کرد هەرچەند ئێستا لەم کورتە ڤیدیۆی کە بینیمان لە ئەخیرا کابرا وای لێ هاو گلەیی لە خۆشی هەبوو من بە جدی گلەیی بۆڵە بۆڵ زۆرەکەم بۆ ئەیکەی هۆکارەکە چییە کام هەموو بۆڵە بۆڵە ئەکەی یعنی خود سەنتەر نەبوو لە هەر کێشەیەک لەو شتانەی هاتە بەردەمی لە هەر دیاردەیەکی هاتوچۆ و ڕۆیشتنەکانیان توانای ئەوەی نەبوو کە بە ئاسانی لەسەر ئەم شتانە تێپەڕێ، بە چێژەوە لەسەر شتەکان تێپەڕێ، خود سەنتەر نەبوو بۆ کێشەکانی، خود سەنتەر نەبوو بۆ مەوزوعەکان، دایمە چواردەوری بە کاریگەری لەسەر خۆی دائەنا، کاریگەری خۆی هەست پێ نەئەکرد، کە تۆ چیتە دەرەوە، کە تۆ چیتە شوێنێ، تۆ کاریگەریت هەیە. کازیوە خان هی ئەوە نییە مەسەلەن جوانی نابینن لە شتەکانا یەعنی بۆ نموونە من ئەلبوومێکی هونەرمەندێک دەرچوو 14 گۆرانی بوون هەر چواردەی یەک لە یەک خۆشتر بوون گۆرانەکان یعنی لە ئاواز و لە تێکست و لە دەنگی هونەرمەندەکە و لە و ناوی ناوی هونەرمەندەکە بێنم زۆر بەناوبانگە لە ئارنجەی مۆسیقا و یعنی شتێکی تحفەیەکی هونەری بوو لە یەکی لە گۆرانەکانیا یەک نەشازی بەسی دەکا برادەرێک وتی ها نەشازەکە وتم یعنی تۆ 14 گۆرانی ئەو هەموو ئیشە جوانە کراوە لەو ئەلبومە بەس نیو سانیە نەشازێ کراوە ئەوە ئەبینی یعنی هی ئەوە نییە کە بە دوای خاڵە ڕەشەکە ئەگەڕێن وێنە گەورە جوانەکە نابینن یا توانای بینینیان نییە ئەتوانین بڵێ ئەو جۆرە کەسانە بە پێی پێوەری کەسایەتیان توانای بینینی چوارچێوە گەورە جوانەکەیان نییە وەکو باست کرد لەسەر خاڵێک چڕ ئەبێتەوە کە هەستەکات لەو شتەیا خۆی باشە خۆی ئەوانەی کە زۆر کات دەتوانین بڵێین بۆڵە بۆڵە ئەتە خبرەیان هەیە لە بۆڵە خبرەیان هەیە لە مەوزوعەکە یعنی با بڵێن ئەو ئێستا خۆی داناوە خۆی مەڵازاوە بە سیلس بەم 14 گۆرانی کە گوێی لەگرو بەم 14 تراکە خۆی مەڵازاوە بڕوا بکە یعنی پێتەڵێم خۆی مەڵازاوە کە نقطەیەکی تیا بدۆزێتەوە بۆیە پسپۆڕیەکەی ئەو دۆزینەوە و بۆڵە بۆڵ کردن یاعسە و برادەرانە خوا خۆیانە کازیوە هەڵەیە بکا یەکسەر بڵێن ئەها بڵێ ئەوە کردی یعنی با بڵێ ئێستا ئەم بەرنامەیە ئەڕواتە ناو خەڵکەوە لە ئەسنای چوونە ناویەوە کۆمەڵێک کەس هەیە ڕەد فعلی هەیە، کۆمەڵێک کەس هەیە لەسەری ئەدوێ، جا بە باش بێ ڕەخنەی باش بێ، ڕەخنە چۆنەڵێی چاکەکان بێ، باشەکان بێ، هەر جۆرێک بێت. بەڵام لە سیلسیلەی بەرنامەکە لە ئەسنای ئەم بەرنامەیە گوێ ناگرێ ئایا تۆ چەند شتی بەسوودە وتووە، ئا لەویا غەڵەتی کرد، ئا لەویا نەشاز دانیشت، ئا لەویا قسەیەکی کرد، ئەمانە بۆ؟ ئایا بەوەی کە تۆ ڕەخنەیەکت دا، ئایا بەوەی کە تۆ بۆڵە بۆڵێکت کرد، کاتی ئەم بەرنامەیە ئەگەڕێتەوە ئێمە دووبارە بەو ستایلەی تۆ دانیشین؟ وا گریمان بەم ستایلەی تۆ کات گەڕایەوە دانیشتین. ئایا کۆمەڵێکی کە بۆڵە بۆڵ ناکا کرد دڵە ئاوی خواردەوە دڵە ئاوی خواردەوە دووبارە کۆمەڵێکی کە ئایا بۆڵە بۆڵ ناکا کە جۆری یەکەمی بەرنامەکەیان بەدڵ بووە ئێ تۆ ناتوانی هەمووی ڕازیکەی گروپێ ڕازیەکەی گروپێکی کەو لێیە بەگژە کەواتە ئەبێ ئەو کەسانی کە بۆڵە بۆڵیشیان دەرحەقە کرێ لەسەر ئەوە سەیر کەن کە من ئایا بەپێی ئەو پێوەرانی کە پێویستە هەبێ باشم یان باش نیم بە پێی پێوەری خۆت بڕۆ، بە پێی پێوەری ڕەخنەگر و بۆڵەبۆڵکەرەکان مەڕۆ. چونکە بمانەوێ و نەمانەوێ ئەوان لە هیچ شتێ ڕازی نین. لە تۆش ڕازی نین. باشە سوودی نییە یانی هەندێ جار ڕەخنەیەکی لێ بگرن، ئاخر ئەمە بۆڵێکن زۆر بەسەر کات تا ناچێتە تۆزێ بابەتی بیرکردنەوەت بگۆڕێ. ڕەخنەوە. ئەمە زۆر کات ناچێتە بابەتی ڕەخنەوە. یاخود ڕەخنەی ڕووخێنەر ها؟ ڕووخێنەر. وەکو وتم ئەمە زۆر ناچێتە بابەتی ڕەخنەوە. بۆ سیستەمی بۆڵەبۆڵ سیستەمێکە تۆ دایمە باشترینی کەمترینی خۆت بە باشترینی خەڵک بەراورد دەکەی. کەسێ دانیشتووە لەوەی ئەو هیچ کاتێ تەجروبەیەکی سەر تەلەفیزۆنێ بەڵام ئەڵێ ئەها ئەو کەسە وایە ئەخە تۆ ئەو کەسە لەوەی دوانزە ساڵی تەمەنی بە چۆنەڵی تەلەفیزۆنەوە بەسەر برد بێسە تۆ ناکرێ ڕەخنە لە ئەزمموی دوانزە ساڵەگری لە کاتێکا تۆ نیتە تۆ چۆن نەتوانی حەق بی بە خۆت قسە لەسەر ئەم شتە بکەی کەواتە ڕەخنەکەشی لە جێی خۆیان نییە یعنی ئەمانە ناچنە بابەتی ڕەخنەوە ناچنە بواری گلەیی و دەربڕینی کۆمەڵی قسەوە کە گوێگریشیان نیە جاری وایە خۆشیان تاقەتی گوێگرتنیان نییە لە خۆیان جاری وایە وەکو لە کورتە ڤیدۆکەشا بینیمان وەکو مامۆستاش ئاماژەی پێیە ناگ ئەگەنە حەدێکی تر لە هەموو شتێک ئەڵێن و خۆشیان تاقەتی گوێگرتنیان نیە لە خۆیان هەر ئەڵێن هەر ئەڵێن لەسەری وەکو ڕادیۆ با بیڵێن ناگرن وەکو ڕادیۆ چاوەڕێن لە شوێنێکا دەرفەتێکیان بۆ کە یەکێ پێیان بڵێ ئاو ئەو قسەی تۆ زۆر جوانە منیش لەگەڵ ئایدیاکەی تۆیە خۆ ئەگەر ئەمەیان پێ بڵێ خاڵی سەرکەوتنیانە، خاڵی درەوشانەوەیانە، هەستێکی زۆر عەجیب هەیە، ئەڵێ ئەها چەند ساڵە من قسەم کرد قسەکەم هاتە دی، عەلە لەکسەر ئەمە لە خێزانەکانمانا زۆرە، دایمە ژن و پیاوەکان کە کاتێ بۆڵە بۆڵە کەن بەیەکەوە، خوا خوایەتی ژنەکەی غەڵەتێ بکا بڵێ ئەها وتم، ئەها خۆم بۆ دانابوو، بۆ چەند ساڵە خوا خواتە بەرامبەرەکەت غەڵەتێ بکا تۆ بڵێی ئەها من بیرۆکەکەم ڕاست بوو، قسەکەم ڕاست بوو لەسەری. زۆر باشە. کاک زاهیر لە کۆمەڵگەی کوردیە لە لە کۆمەڵگەی ئێمە ئەو جۆرە کەسانەی کە دایمە بۆڵە بۆڵەکەن زۆرن یاخود کەمن بەڵام بەرچاون؟ لە ڕاستیە داتامان نییە تا بڵێین بڕی ئەونەی کۆمەڵگا بۆڵە بۆڵەکەیانە بەڵام بە عام ئێمە میلەتێکی بۆڵە بۆڵکەرین ئەزانی چییە کار هەیە کاردانەوە هەیە ئێمە کار ناکەین کاردانەوەمان زیاترە لە بینی کار و کاردانەوەشە لە بینی ڕووداوەکان لەگەڵ کاردانەوەی ئێمە بۆ ڕووداوەکان مەسافە وەرناگرین تەحلیلێکی مەنتقی واقعی بکەین ئەنجا ڕەفعلمان هەبێ تۆ ڕۆژێ بەلای مناڕۆی من نابینی سەلامم لێ ناکەی تۆ شتێکت کردووە من کاردانەوەکەم ئەوەی ترۆم لە خۆباییە چییە چی یەک دنیاشتە پێڵم باشە ئەوەم لێک نەیاوەتەوە یەک مەسافەی تەحلیل، ئەم پیاوە منی نەبینی، مێشکی مەشغوڵ بووە، تەلەفونی لەگەڵا بووە، هەر شتێ لەو بابەتانە. کەواتە لە ڕاستییا بەشێکی تری ئەم گرفتانە پەیوەندی بەوە هەیە من بۆ ڕەخنە لە تۆ ئەگرم، ڕەخنە لە دەوروبەرم ئەگرم، من ئەمەوێ بڵێم ناتوانم شتێکی لە تۆ باشتر بکەم، بەس کە ئەمەوێ تۆ بشکێنم بۆی خۆم بە باش دەرکەوم. ئەڵێ دوو ڕێگا هەیە بۆی بیناکە لە بینای هەموو خەڵک بەرزتر بێ، یا بینای هەموویان بڕوخێنە، یا بینایەکی بەرزتر لە هەموویان بەرز کە. ئێمە چەکوشمان بە دەست گرتووە، بەشکی بینای ئەو ناشرین کەین، ئەو بڵێم ئەو باش نەبوو، ئەویش باش نەبوو، یانی ها من باشم. تێگەی؟ کە ئەمە زۆر جار پەیوەندی هەیە بە نەقسێک لە نەفسی مرۆڤا، لە دەروونی مرۆڤا. مرۆڤ کاتێک لە ناخەوە پڕ نییە، خۆی قبووڵ نییە، خۆ قبووڵ نەکردن زۆر گرفتە. سەرچاوەی زۆرێک لە دەردەکان قبوڵ نەکردنی خۆتە بەو شێوازەی کە هەی، بەو ئاستەی کە هەی و ناشتوانی بەرەو پێش بڕۆی ئەگەر خۆت قبوڵ نەکەی. نمونەی ناڕازیبوون لە لە مرۆڤا کە بەردەوام بۆڵەییە ئەگەر بیە بشگا بە ئامانجەکەی قەت پێی ناگا. نمونەکەی تەشبیهات وەکو نمونەی ئەوە وایە تۆ حساب کە گورگێک شێرێک بێنە هینێ بکەرە ملی زەنگێ بکەرە ملی هەڵە تەق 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 قەت ناتوانێت نەچیرێ بگرێ لەبەر هەر وەختی ویستی بڕۆ نەچێک بڕۆ تەقە تەقەکە نێچیرەکەی ڕاوەنێ کاتێک بۆڵە بۆڵ لە ژیانی ئێمەیا هەیە تەقە تەقەکەیە نایەڵێ بگەین بە ئامانجەکانمان چونکە من بەهانەم بۆ خۆم یەعنی دۆزیوەتەوە. کەسەکان لە دەوری بۆڵە بۆڵکەرەکە ڕائەکەن هەر ئاوایە؟ ئامانجەکەش خۆت لەبەروی خەریکی بۆڵی خەریکی ئەکشن نیت خەریکی ئامانجەکە کار و نیت کەسەکانیش. خەریکی کار نیت من بۆڵە ئەکەم بیانۆ هێنمەوە ئەڵێم کاکە من ناتوانم سەرکەوتوو بم یەعنی خەریکی لەبەرئەوەی کاردانەوەی زیاتر خەریکی لە جیاتی کاردانەوەم کار خەریکی بکەی خەریکی کاردانەوە. بیانوو بیانوو ڕیزکردنم بۆ خۆم لە کاتێکا مەعقول نییە تۆ لە شارێکا، لە کۆمەڵگایەکا، لە خێزانێکا، لە تایەفەیەکا دانی خێر بە کەسێکا نانێی. ئاگادار بە خەتای خۆتە چۆن خەتای خۆتە دەڵێ کابرا چوو بەلای دکتۆر وتی دکتۆر حاڵم زۆر پەرێشانە وتی چیتە وتی وەڵای دەست دەخەمە سەر سەرم سەرم یەشێ خەمە سەر قاچم قاچم یەشێ ئەی خەمە سەر سنگم سنگم یەشێ وتی دکتۆر وتی تۆ دەستت بێ ناتیاسی وتی مرد و مراوە پەنجە و شکاوە پەنجە و چارەسەر کە مشکلە نامێنێ ئەو کەسانەش کە ڕقم لە هەموو کەسە کرن یەک تۆزە بێ بە خۆمان بە خۆیان بچنەوە بە خۆمانە بچینەوە بزانین گرفتەکە لە منەوە نییە باشە بۆ ڕقنە لە هەموو کەسێ گرم خاڵێکی گرنگی تر مەوزوعی گەڕانە بەدوای کەمالە، بەدوای perfection ە، perfection لە ژیانا نییە، هیچ کەسێکمان perfect نین، الکمال للە وحدە، بەس خوا تەواو بێ کەموکوڕییە. مرۆڤی باش، باپیرم وت جارێ قسەیەکی باشە هەیە کاک بیرم زاهیر، ناچێتەوە. ببورە قسەکەم بیر نەچێتەوە، بەڵام perfect من یەعنی شایەد هەموومان بەدوای کەمالا گەڕابێتین، یەعنی هەموو مرۆڤێک ئەوەی تیابێ، بەڵام دوایی کە وردتر ئەگەڕێی سەیرەکەی بە فیعلی ئەم ژیانە perfection ە یەعنی کوردستانی ئێمە بۆ نمونە چوار وەرزە هاوین گەرمایەکی پڕوکێن بەڵام دوای بێ بە پاییز هەوایەکی فێنک و ڕەنگی دنیا ئەگۆڕێت دوای بێ بە زستان باران و بەفر و ئەبێتەوە بە بەهار دیسان دنیا سەوزە بێتەوە هەندێ جار مەسەلەن شوێنێک ئەبینی ناڕێکە سجادەیەک ئەبینی تۆزێ مەسەلەن مقارنەیەکەی لەگەڵ ئەوروپا ئەڵێم نە ئەمە ئەم وڵاتە ئەم وڵاتی شەرق ئەبێ ئەو شتەی تیابێ ئەژینا ئەو کاتە وەکو چزان وەکو سویسرای لێ خانۆکانی هەورامان ئەبێ وابن perfect ەکە و کەمالەکەی لەوایە کە ئاوان بەو بەرزی و بەو بەو بەرد و ئەوە دروست کراوە ئەو تولە ڕێگانە و ئەو دارگوێزانە ئەگەر بڵێین بە هەندەسیەکی زۆر زۆر دەقیق و جوانیش دروست نەکرابێ بەڵام ئەوە جوانە خۆی ئەوە جوانێک ئەو شتە بۆ شوێنە جوانە ئەو شتە بۆ شتە گونجاوە تایبەتمەندی خۆیەتی. یەعنی خۆی هەر ژیان perfect ە یەعنی خوای گەورە وا دروستی کردوە کە perfect بێ. قوربان ڕاستە بەڵام چییە من بە perfect ی ئەوە ناڵێم ئەم شتە چییە ئەو perfect ەی لە خەیاڵی خۆتا دروستت کردووە کە ئەگەر بشگەی بەو perfect ە بەدوای perfect بەدوای شتێکی ترا ئەگەڕێی ئەڵێ پیاوێ ژنێکی هەبوو هەمیشە بۆڵە بۆڵ یەک ئەوەی باپیرتە نا وانم تازە بیر چۆ ئەڵێ پیاوێ ژنێکی وتم هەبوو باپیرێک خەمەوە دایمە بۆڵە بۆڵ یەکرد بڵێ ئەڵێ ئەی برد هەر شوێنێ برد مەتعەم نانی ئێمە خۆش نییە برد شت و وتی برا ڕۆژێ لای برادەرێکی وتی کاکە شوێنێکی ڕەخنەی لێ ناگیرێ بیبە بۆیە با نەجاتت بێ وەڵا چوونە ئەوێ تۆزێکیان پێ چوو ژنەکە دەموچاویا بێکە پیافرە چییە دووبارە ڕەخنە مشکلە چییە تی ئەم شوێنە هەیە تا ئێستا منە نێناوە یعنی ڕەخنەگارە گرێ ئەوە گرفتی ڕەخنەگرتنی هەیە ئەوەی حەزی لەو ئیشەیە باپیرم ئەیوت مرۆڤی باش ئەوەیە عەیبەکانی بە پەنجەی دەستێ بژمێرێ یەعنی من ئەبێ کەموکوڕیەکم هەبێت مرۆڤم قابیلی نەقسم قابیلی لەبیرچوونەوەم قابیلی بەرز و نزمی هۆرمۆناتم عەسەبیم مشکیلێکی ترم هەیە لە یان لە شوێنێکا تووڕە بم لە شوێنێکا بەرز و نزم بکەم من نابێ لە یەک مۆقیفا من بپێوی نابێ بێ یەک هەڵسەنگاندن لەو دەقەیە یاخود وێنەکە تۆ سەیری دموچاوی ئێمە ساوە بێکەوە جوانە وەرە لە ئاوێنای خۆمان سەیرمان کردو کە بە تەنها سەیری لوتەکەی خۆ دەکەی برا ڕۆ نەبووی ڕۆ لوتە زلە چییە برا یا بە تەنیا دموچاوت دەبێژە سەیری زیپکەکەی سەیرەکەی ناو چاڵەکانی پێستت ئاڵەی گردەکانی دەباشان و ئەوەیە ئەمە پەیوەندی بۆیە focus ت تۆ لەسەر کوێی مەوزوعەکەیە focus ت لەسەر وێنەکەیە بە گشتی توانی وەسفی بکەی یاخود تەنها بۆ بۆ گوڵێکە بەدەستەوەیە دڕکێکی پێوەیە ناڵێم گوڵە بۆنی خۆشە جوانە دڕکی پێوەیە کەواتە گرفت یانی تۆ چاوت بەس لەسەر لەسەر دڕکەکەیە. ڕوانینە بۆ ئەوە ئەوە بۆ کۆتمان خۆی بۆ مەڵاسەیە. زۆر خۆی بۆ مەڵاسەیە. ئەگەر ئەگەر ئینسانەکە بە ڕەخنەگرتن نا ئێمە پێویستمان بە جۆرێ لە ڕەخنەگرتن و لە ناڕازیبوون هەیە بەوەی کە بەرەو باشتر بڕۆین بەڵام بە مانای قبوڵکردنی ئەبێ لە پێشە ئەمەی خۆتت هەبێ قبوڵت بێ دووەم من ئەگەر لە شتێ ناڕازی بم بێم شتێکی بەدیلێکی جوانتری بەمێ ئەڵێ کابرایەک وێنەیەکی کێشابوو لە خەتێکی گشتیا وتی ڕاتان بنووسن هەر کەسا و فڵچێکی لا وتی ئەمە غەڵەتە وتی چووە بەلای مامۆستاکەی وتی تۆ فێری وێنەکێشانت نەکردووم. عەوەتێک ناڕەخنایە وتی سبەینێ بڕۆ لاپەڕەکە بە سپێتی دانێ بڵێ وێنەیەکی جوانم بۆ بکێشن بزانە کەس دەتوانێ وێنەیەکی جوان بکێشێ لەوەی تۆ جوانتر بکێشێ ناتوانن بۆ نموونە ئیشەکەی وەکو تۆ بکەن بەڵام هەزار ڕەخنەو لێگرن لێرە دانیشتین بەرامبەر میسی نەیزانی تی هەڵا بابە تۆ لە تەلەفزیۆنەوە سەیرەکەی ڕەخنەی لێگری یا بەرامبەر یاریزانێکی تر کەسێکی تر لەبەرەوە بە پێڵاوەکانی کەسێ نەڕۆشتی ڕەخنە لە شێوازی ڕۆشتنەکەی مەگرە تۆ ئێمە ئەوەنە هەموو هەر کەسێکمان ئەونە کەم و کوڕیمان یانی بەشی ئەونە کەم و کوڕیمان هەیە کار لەسەر خۆمان بکەین من ئەگەر پێشنیارێکی جوانم هەبێ بە شێوازێکی ئەتەکێت پێشکەشی جەنابتی بکەم ئەوە شتێکی باشە بەڵام ئەونەی بێم خەریکی ئەوە بم بڵێم تاکە تۆ بۆ وا ناکەی تۆ بۆ ناکەی خەریکی خۆم بم خۆم چاکرد باشترە زۆر جوان کازیوە خان. ئەمە بەوەی کە جەنابت لە بواری ئێچ ئارا کارەکەیت و یعنی هەندێک کەس هی ئەوە نیە لە ناو فامێلیەکەی مەسەن دایک و باوکی هەر بۆڵە بۆڵکەر بووە جینەتێک جینەتیکلی یعنی بۆی گەڕاوەتەوە بە جینات بۆی ماوەتەوە یاخود نەخێر وانە هەیە دایک و باوکیشی بۆڵە بۆڵکەرن بەڵام پەرە بە خۆی ئەدات و بیرکردنەوەی خۆی ئەگۆڕێ بۆی کە لایەنە جوانەکانی ژیان ببینێ. ئەتوانین بڵێین لە هەردوو ڕووەکەوە ڕاستە. لە بابەتی خێزانەوە ئێمە وەکو ئەزانین کە مێژووی کورد مێژوویەکی ڕاکە ڕاک و وەرە و بڕۆ و ناڕەحەتیە بووە. باشە بۆیە کە ئەم تەئسیراتانەی هەیە بۆ سەر مناڵەکەی دایمە دایک و باوک لە حەزەران دایمە دایک و باوک بۆڵە بۆڵیان لەسەر مناڵەکەی کوڕی کە فلان کەس پێگەی تۆ پێ نەگەیشتی فلان کەس ئیشی هەیە تۆ نیتە کچەکەی فلان وای کرد تۆ وات نەکرد ئیتر ئەمە بە هەموو بوارەکانی کۆمەڵگەوە ئەڕوا بەڵام ئایا ئەم گەنجە خۆی ئەیەوێ لە هەمان cycle ا بمێنێتەوە ئەیەوێ لە هەمان حەدا بمێنێتەوە با گەنجە بە نمونە وەرگین کە دایک و باوکی بەم شێوەیە ئەڕۆن لەگەڵێ ئەگاتە ئەو حەدەی ئەم گەنجە بڵێ من تا کەی گوێ بگرم تا کەی بەراورد بکرم بە خەڵک بەڵام هەوڵێک نێم منیش گۆڕانێ دروست کەم جا لێرەیە خەلەلەکە دروست دەبێت. ئەو گەنجە بتوانێت دایک و باوکی خۆشی بگۆڕێت. قەناعەت پێ بێنێ. بەڵێ. قەناعەتی پێ بێنێ بەڵام ئەم قەراریەوە قەناعەت ناکا یان قەراریەوە کە ناگۆڕێ قەراریەوە هەر کوڕی فڵان باشترە هەر کچی فڵان باشترە کە گەڕایەوە بۆ سەرمە ئەم گەنجە خۆی بەرەو پێش بەرێ من ئیتر تەنها بیرکەرەوەیەک نیم تەنها ئەوە نیم کە گوێ بگرم کە ئەم شتانە لە منەوە دەربچێ منیش هەر ببۆڵێنم با من action ێکم هەبێ بۆ ئیشەکەم با من کەسێ بم idea یەکم هەیە ئەوەنە نەڵێم کەس گوێ ناگرێ کەس چی کەس چی باسی مەکە و وەرە دەست پێ بکە بە ئەنجامدانی ئیشەکە. ئێمە زۆر کات لە بۆنەی ئیختیساسەکەی خۆمەوە زۆر کات تووشی ئەم کەسانە بین کاتێک کێتە بابەتی چاوپێکەوتنی کارەوە کە پرسیاری لێکێڵی skill ت چییە کۆمەڵە شتە بۆ ژمێرێ ئیختیساسەکەی تۆ بۆ نمونە position ەکەی تۆ داوات کردووە ئەو requirement ی ئەوی تیانە کە ئەڵێ بۆ ئەڵێ اینجا خۆشتی کەم هەیە باش دەست خۆش بێ بەڵام ئەمە بۆ ئیشەکە گونجاو نییە دوای ئەوە ئەکرێتە بۆڵە بۆڵ لەسەر تۆ نەیویست وەرم ئەوەش ئەوە نییە کە ئەڵێی لە هەموو شتێک ئەزانین بەڵام لە خەریکی ئیختیساسی خۆ ئیختیساسەکەی خۆمان نین. ئیختیساسەکەی خۆمان وەرناگرین specialist ی تیا وەرناگری ئەمانەی قسە زۆرترین شتمانە بێ بۆ نمونە کۆمەڵە ئیشەیە require ی جیاوازی هەیە تۆ نای ئیش لەسەر ئەمە بکەی ئیش لەسەر بابەتەکەی خۆت کەی کۆمەڵێ شت ئەهێنیت و ئەیڵێی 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 دوایش بۆڵە بۆڵەکەی وا گریمان وەرگیرای لە ئیشەکەیا ئیشەکەت پێ ناچێ بەڕێوە ئەڵێ ئیشیان قورس یا پێ منیان خۆش ناوێ جا یەکێک لەو کێشانەی کە هەیە ئەو کەسانی بۆڵە بۆڵەکەن بۆ خۆشیان بۆ خۆشیان بێ ئەکرێ بڵێن ڕێزت ئەگیرێ بەڵام پەیوەندی خۆشەویستی نییە لەو ئی شوێنەیە زۆربەی ئەمانەی کە بۆڵە بۆڵەکەن کێشیان لە با بڵێن بە چەند خاڵێکی سەیریانەیە یەکێک لەوانە هەستی خۆشویستن و هەستی ڕق لێبوونەوە دروست دەکەن بۆ خۆیان وەکو کاک دکتۆر ئاماژەی پێ زۆربەی هەرە زۆری کاتەکان سەیری تۆ کاڵە فڵان کەس ڕقی لێمە ئیتر دەسەکا بە قسەکردن لەسەری سەیری کەسێکەکە فڵان کەس خۆشی نایە بەس فڵان کەس کازیوە خانم من خۆشیە هەندێ خەڵکیشم بینیوە یەعنی ئەڵێ بەخوا ڕقم لەم زەلامەیە ئێ باشە تۆ نە ئەیناسی ئێمە نە ئەو شتە هیچ هەیە ئەڵێ بە زەرەریش بۆنەی کتێب ئەوە چۆن بەرگەکەیەوە چۆنیە ئەو شتە قەرارێکی لێمەیە. یانی تۆ کەسێ زەرەرت لێ نەدا نایناسی هیچ contact ێکت نەبوو لەگەڵیا بۆ ڕقت لێی بێ یانی. بۆ ڕقمان لێیەتی هۆکار چیە کە من ڕقم لەم کەسەیە نە ئەیناسم نە قسەی لەگەڵ کردووم نە قسەم لەگەڵەکە وەکو وتم لە شوێنی ئیشەکەتا هیچ بەرکەوتەیەکە با بڵێ لەگەڵ department ی بەرامبەرا نیە بەڵام تۆ ڕقە لە جەماعەتی ئەولایە ئێ بۆ ڕقێ لێیانە؟ هۆکارەکە ئەوەیە یان تۆ خۆت ئەوەتا ناتوانی یاخود با بڵێین ability تۆ لەوەیا نیە بچیتە ئەو شوێنە بۆیە یاخود ئەوەتا تۆ کەسێکی گونجاو نی لە شوێنی خۆتا تۆ ناتوانی خۆت بەرەو پێش بەری بۆیە وا هەستەکەی خەلەلەکە لە چواردەوری تۆیە هەمووان خراپن تەنها تۆ باشی هەموو شوێنەکان خراپن تەنها تۆ باشی هەموو کەسانی بەریانەکەوی خراپن وەکو تۆ ئاماژەو پێ سەیری کەسێک کە منم کەسم خۆش ناوێ بۆ خۆشە ناوێ ئەخە چ پێویستە کات تۆ خۆشە بێ یا ڕقە لێی بێ هیچ ئەوە گرنگ نییە بەلایەوە یعنی ئەو emotion ە چییە پێی ئەو بۆ ئەو هەستیان هەیە نانا دایمە feature یا بڵێن background ێ بۆ خەڵک دروست دەکات بەپێی پێوەرەکانی خۆی کەسێک ئەگەر بەم شێوەیە جل لەبەرکە ئەم خۆشی ناوێ بۆ زۆر کات دەتوانین بڵێن لەبەری خۆی ناتوانێ بیکە یاخود خۆی جورئەت و ئازایەتی نییە بەغالەتە کۆمەڵێ ئەزان چی لە کۆمەڵێ کارەکتەر هەیە تیایانا کۆبووەتەوە و ئەمە هەوێنی بۆڵە بۆڵکردن هەوێنی کۆمەڵە کارەکتەرە هەوێنی لووتبەرزییە هەوێنی کۆمەڵێ characterist ە کە ئەم ئینسانە هەمووی کۆکات و ئەنجا ئەمە دروست دەبێ یعنی جاری وا لە بەغا لە ڕووی بەغالەتەوە قسە ئەکا. جاری وایە لە ڕووی ڕق لێبوونەوە قساکە، جاری وایە لە ڕووی نەشازی بە پێی پێوەرەکانی ئەو قساکە. یەعنی مەرج نییە هەموو جارێک، جاری واشە بۆڵە بۆڵیش ئەکەن لەسەر شتی باشیش، خۆ ئەمە نەبێ هەر لەسەر شتی خراپیان بێ. زۆر کات بۆڵە بۆڵ ئەکەن لەسەر شتی باش. کەسێ شتێکی باشەکە، با بڵێن لە عایلەیەکا کەسێک کەڵەکەوێ شتێکی باشەکە. باشە لە چەند مناڵێکا، مناڵێکیان لە هەموو مناڵەکان باشترە بێ. ئەم کە قساکە ناڵێ ئەو کەسە شتێکی باشی کرد، شتێکی باشی کرد بەس بە شێوەیەکی خراپ. شتێکی باشی کرد ئەم بە دڵی نیە یانی جاری وای ئەمە قسەکردنیان لەسەر شتە باشەکانیش هەیە ڕەخنە لە شتە باشەکانیش ئەگرن توانای ئەوەیان نییە شتە باشەکان بەرەو پێش بەرن شتە خراپەکان بە خراپ ببینن نا هەر قسەی لەسەرەکە. زۆر باشە کاک زاهیر من کەسێکی سەرکەوتووم نەبینیوە کە بۆڵە بۆڵ بکا ڕاست یەعنی کەسە سەرکەوتوەکان دایمە مەجلیسیان خۆشە قسەی خۆش و پێکەنین و شتە جوانەکان ئەبینن بەس ئەوانەی کە یعنی من هیوادارم هەموو کەسێ سەرکەوتوو بێ بەڵام هەندێک ئەبینی یعنی ژیانێکی خراپ ئەژی و دایمە بۆڵەیەت ئێ کاکە ئەڵێم مەسەلەن ئەڵێ ئیش نییە لەم وڵاتە ئێ ئەڵێم ئەوەتا براکەت هەر برای خۆتە ئیشی هەیە و ئەیدۆزێتەوە تۆ شادەکەت لەو بەرزتریشە ئەو بۆ ئیشی دۆزیەوە تۆ بۆ نایدۆزیتەوە ئاخ من هەموو ئیشێ ناکەم ئێ باشە ئەم ئیشە بکە تا ئیشێکی باشترت دەزەکەوێت مەسەلەن یعنی بۆیە ئەڵێم کەسە سەرکەوتوەکان نابینی زۆر بۆڵە بۆڵ بکەن. خەریکی سەیری کە وزەیەک هەیە تۆ وزەی خۆت بە چ ئاراستەیەک حساب کە تۆ 20 لیتر بەنزینە پێ دە سیارەکەتە ئەم 20 لیتر بەنزین هەر لە شوێنی خۆی سوڕێنی تۆ سیارەکە هەر سەرفیەکە پێشی ڕووی بۆ مەسافەیەک و بۆ پارکی هەواری شار و پێی تۆ بۆ ناو ستۆدیۆ هەر هەر بەقەدەوەت بەنزین سەرف کردووە ئەم وزەیە سەیری کە من لە جیاتیەوەی ئەکشن بکەم یاخود کە خۆم مقارناکەم بە فڵان و فیسار کە نەمتوانی وەکو ئەوان بم هەست بە نەقسەکەم لە ناو خۆما کە هەستی ئەم نەقسەم بۆ دروستە بێ یەم لە بۆ ئەوەی بە نەفسی خۆم بڵێم خەتای تۆ نییە ئەڵێم ئەو وانەی ئەی کردی وا خراپ کردی ڕخنەی لێگرم کۆمێنتی لەسەر ئێم یعنی من بۆیە پێی ڕازی نەبووم ئەو ئیشە بکەم لەبەرەوەی بەو شێوازە خراپە ناتوان نامێ بیکەم لەبەرەوە پەیوەندی هەیە بەو تێڕوانین و ئایدیایەوە کە مرۆڤەکە هەیەتی بۆ خۆی دروست کردووە خۆی زۆر گرنگە مرۆڤ ئەو پاڕادایمە، ئەو بەها و بیروباوەڕی کە بۆ خۆی دروست ئەکا، کەسایەتیەکە، سەیری کە، بیروباوەڕەکان ئەبن بە کردار، کردارەکان دووبارە بنەوە بن بە خوو، خووەکان کەسایەتی ئێمە پێکدێنن، یانی ئێمە بەرهەمی ئەمانەی کە لێمان پێکهاتووە. من کاتێ وا بیرەکەمەوە، بۆ نموونە فرسەتێ بۆ تۆ هەبێ، فرسەتێ لە من خوراوە، ئەمە من و تۆ لە پێش لە ڕەقابەتا نین بڵێن یا کاک سۆران یا کاک زاهیر. ئەکرێ من و تۆش بگەینە شوێنەکە من و تۆش سەرکەوتوو بین تۆش پۆست و پلەتە بێ منیشم بێت تۆ بەختەوەری بی منیش بەختەوەر بم ئەم مرۆڤانە بەشێکیان وا بیرەکەنەوە ئەگەر تۆ ڕۆشتی من ناتوانم بڕۆم لە کاتێکا وا نییە ئەمە پاڵەوانی بۆکسێن نییە ژیان ئەکرێت تۆش سەرکەوتوو بی منیش سەرکەوتوو بم کەواتە کەوا بیرم کردەوە وا ڕەفتارەکەم یەم ڕەخنەت لێگرم لەگەڵ یەکێ لە دوان لە سیان سێرەکەم بۆڵەبۆڵێتی و ناڕازی و ڕەخنەگرتن بوو بە خوویەک لە منا لە کەسایەتیەکەشما تەئسیر شوێن دانێ کەسایەتیەکە باشە هەمیشە کاک زاهیر شوێنێک بۆ لەزەت لەوە ئەکەن ئیتر کە ئەبێ بە خوو ئەبێ بە کەسایەتی ئیتر هەستەکەم ئەو فەراغە زۆر نەفسیە یەعنی زۆر چێژ لەوە ئەبینن کە بۆڵە بۆڵ کەن. ئەو نەقسە نەفسیە کە دەروونیە کە هەیانە بەوە پڕ ئەبێتەوە من خۆم لە تۆ بە کەمتر ئەزانم گریمان یا خۆم لە تۆ بە شایستەتر ئەزانم کە تۆ زیاتر لە من چوویتە پێشەوە ئەمە لە ناخۆ من عەزێدەیە چونکە هاتووم مقاڕەنەم کردووە یەم چی ئەکەم ڕەخنە لە تۆ ئەگرم بۆڵە بۆڵەکەم لە ینی کۆمێنت لەسەر ئەو شتەی تۆیە بۆ بۆی دڵم ئاو بخواتەوە بە کوردی خۆمان بۆی ئیسراحەتێک بە خۆم بم کە ئەمە غەدرێکە بۆ تۆ هاتووە بۆ من نەبووە غەدرێکە تۆی گیانەوە بۆ منی نەگەیانەوە بەوە بەڵام ڕێگە دروستەکە ئەمە نییە ڕێگە دروستەکە ئەوەیە من بێم سەیری ژیانی خۆم بکەم بەهرەکانی خۆم بزانم تواناییەکانم، نەتواناییەکانم، دەرفەتەکانی ژیانی خۆم بزانم، بە باشترین شێواز ژیانی خۆم بخەمە گەڕ. باشە ئێمە. تەمەڵی نییە؟ تەمەڵی؟ ئێمە ئەونە سەیری ژیانی دەوروبەر ئەکەین، ئەونە سەیری ژیانی بەس خۆمان ئەو ناکەین. کەسە بۆڵە بۆڵکەرانە تۆزێ تەمەڵ نین، تاقەتی ئیشیان نابێ مەسەلەن. بیانووە، لە کۆتاییا بۆڵە بۆڵکردنیش بەشێکی ئەچێتەوە سەر بیانوو. من بیانوو ئەگرم بۆی کە هینەکەم یانی 1001 ئەڵێ کەچەڵیان بە بە زۆرە نات بۆ مازوو چیان لێکردن بە زۆر چیان لێکردن نات بۆ مازوو کردن ئەمە پەندی کوردەواری ئەڵێ هاتە درۆ تێڕوانی و پێوەی نییە ئەمڕۆ هەر تووشی شەڕ هینەکە بووین ئاخری ئەمە پەندی کوردی ئیتر هیچ لەسەر ناکرێت من خۆشم بەتام وای دەکەم زۆر بیری لەمەکەرەوە. نەجاتە بووە پاری دەلاکیش ناییت. 20 ساڵ زیاترە دەلاکم نەبینیوە. مەسرەفە کەمە. ئەکرێ بۆڵە بۆڵە دەرهەق بکرێ بڵێن ئەو کابرایە مەسرەفی کەمە. خۆشە ژی. مەعقولە 20 ساڵە نەچووە بۆ لای حەلاق بۆ لای دەلاک؟ بەقوت بوو. کەچەڵەکە کابراکە نایبینێ ها؟ نا بە زۆر ناردویانە. ئەمیش بۆ بیانوو بۆ خۆی دۆزێتەوە. ژیان کەسێک فرسەتێکی هاتۆتە پێش. ئەوە دەڵێن لەسەر ئەو مەسەلەکەی ئەڵێن مناڵ بڵێ قژلولیانە نار بە زۆر دەبێت چییە؟ ئەڵێن مەسەلەن مناڵ لە خواردنێکا کە ئەیخەیتە بەر دەمی یەک قاشی پشکۆلەی پیاز ئەبینێ ئەوەی تیایە نایخۆم مەسەلەن بەڵام ئەڵێی لەناو ئەو چەکمەجەیە ئەو مقەستەم بۆ بێنە مقەستەکە ئاو نابێ نایبین لە کوێیە نایدۆزمەوە ئەی تۆ بۆ ئەمەیانە بینی ئەویان نابینی؟ مرۆڤ ئەبێ خۆی ڕێک بخاتەوە یەعنی یا هەموومان ڕۆژانەش هەڵاکەین ڕۆژانە کەموکوڕیمان ئەبێ لە جیاتی ئەوەی بێین خەریکی کەموکوڕی خەڵکی تر بین خەریکی خۆمان ئەبین ئەم جارە من بۆم بەخۆم بەڵێم کە پەندەکەشت بەکار هێنا بزانە لە کوێیە توتەکەی سەرەخەی ئەو کەلیمە بەکار نێنی ئەوێ بە خۆما بچمە سەیری خۆم کەم بۆ هەر کەسێکمان ئەمە هەیە بەڵام بۆ کەسێکی ترەگە بێ سەیری من کە من بۆ نمونە دە دەقە قسەی جوانەکەم لە کەلیمەیەکا زەلێکی لیسان دروست دەبێ زەلە لیسانەکە بۆ منە بێ بە عەیبە. عەیبێکی گەورە کە ئەمە گرفتە ئێمە بۆ کۆی وێنەکان ناڕوانین یەن یەک خاڵ هەڵەبژێری وەکو خاڵە پیازەکە وەکو تاڵەمۆکە کە پیاوان لەناو چێشتای بین و دوایی قاتەکەی لەناو ئینەکە هەڵواسراوە ئوتو کراوە سەعاتێ بۆی دۆزین بۆیە گەڕی نایدۆزینەوە بۆیە لە ڕاستیە تەبایی دەروونی، سەلام، ئاسایشی دەروونی خۆمان، یانی لە ناوەوە لەگەڵ خۆما تەبا ببن. زۆر گرنگە ئەم بۆ مرۆڤ هەر کەسێکمان ئەمەی هەبێ. یانی ئاوا چاو بنووقێنە ڕۆژانە کەمێ لەگەڵ خۆمانا دابنیشین، ئایا من بە ژیانی خۆم ڕازیم؟ ئەگەر ڕازی نەبووی گرفتت هەیە. ئەو ناڕازیبوونە، ڕازیبوون مانای ئەوە نا ئیتر هەوڵ مەیە. کە ڕازی بووی ئینجا هەوڵت بۆ ئەدرێ. ئەو قسەی جەنابت، بە ڕای من ئەگەر تۆ لەگەڵ خۆتا لە ئاشتەواییا بوویت، لەگەڵ نەفسی خۆتا ئیتر ژیانت خۆشەبێ. ژیانت تەواوە پێرفێکتە ژیانێکی ئەتوانی بەختەوەر بی بەختەوەری لە سەرکەوتنیش زۆر گرنگترە زۆر لە سەرکەوتنیش گەورەترە لە ڕاستیا بۆیە ئێمە. ئەی خۆ خەڵک کە ئەیەوێ سەرکەوتوو بێ بۆ ئەوی کە بەختەوەر بێ وانیە؟ ئەوە خۆی دوو جەمسەرە ئەو بابەتە زۆر زۆر دوو جەمسەرە. چیرۆکێکەیە. دوایی یەنە سەر ئەوە بزانین بۆچی دوو جەمسەرە. چیرۆکێکەیە لە کاتی خۆی فەیلەسوفێکە بووە دیوژن ئەسکەندەری مەکدۆنی بە خۆی و سوپایەکەوە بەلایەوە تێپەڕیوە منیش لە قەراغ بەحر دانیشتوو و گوێی ناوە. وتی ئەم کابرای کێم بەلای ئەڕۆم حسابم بۆ ناکا. ئەڵێ بچن بۆم بان کەن وەڵا من ئیشم پێی نییە گەر ئیشی بە من باو بێ بۆ لام. کە ئەچێ ئەڵێ تۆ سەبەب چییە ئەم لە خۆ بای و لوتبەرزی و شتە و تۆ نازانی من کێم؟ ئەڵێ تۆ کێیت؟ ئەڵێ من ئەسکەندەرم بەتەمام هەموو دنیا بگرمەوە دوای ئەو چێکەوە دوای دانیشم ئیسراحەت دەکەم قوربان من لە تۆ مهمترم من ئێستا دانیشم ئیسراحەت دەکەم لەبەر ئەوە یعنی زۆر گرنگە لەو قۆناغی کە هەین ئێمە بەختەوەر بین ئەنجا ئەتوانین هەنگاوی دروستتر هەنگاوی سەرکەوتووتر بنین ئەنجا ئەتوانین سەرمان لێ نەشەوێ پلان دابنین من ئەگەر بیانوم دۆزیەوە بڵێم وەڵا کاکە ئەو واستەی هەبوو بۆیە بوو بە شت ئەو ئەوەی هەبوو بۆیە بوو بە ئەوە ئەو فڵانی ناسی بیانوم بە نەفسی خۆم دروست کردووە کەواتە تۆ هەوڵ نایەم بەڵام گوتم دەرفەتەکان هەن دوو تێڕوانین هەن تێڕوانینێکیان تێڕوانینێکی ئەوەیە کاڵێ دەرفەتەکان زۆرن ناڵین بێ نیهایەتن ناڵین کۆتایی نییە مەجالی باشە سەرکەوتن دەرفەت هەیە. هەندێک کەس هەیە ئەمنگە ئازایە ئەڵێ دەرفەت خۆت بۆ خۆتی دروستەکەی دەرفەت هەر شتێک نییە وجودی هەبێ خۆت دروستیەکەیت و ئەیقۆزیتەوە. ئەزانی مەوزوعی دەرفەتەکان چۆنن حساب کە ئێستا ئەمە مێزەی بەردەممان ئەو پەرداخە بۆ من دەرفەتە لێرە دانراوە بەڵام چییە خۆ دەستێکی منیش چاوم نوقانوە بەڵام خۆ بێ ئاوایە بکەم ئەگەر ئاوا نەکەم دەستم ناگا بە پەرداخەکە دەرفەتەکان بوونی هەیە بەڵام ئایا تۆ جوڵەی بووەکەی پێی ئەگەی تا ئەو کاتێک کە جوڵەی بۆ ناکەی ڕەنگە دەرفەتەکان هەرۆکو نادیار وابن وەکو نەبوو نەبووە تۆ ئەبێ بڕۆی بۆی بگەڕێی چیتە سەر دارەکە بزانی مازووی پێوەیە نانجا بێ تۆ بڵێی پێوەی نییە نەک هەر لەبەری بە زۆر نادوێ نەدویرۆ بڵێی وەڵا پێوەی نییە. زۆر ڕاستە کازیۆ خان لەسەر ئەوەی کە دوو جەمسەرە ئایا تۆ کارەکەی بۆ ئەوەی کە بەختەوەر بی یاخود گەر بەختەوەر بی ئینجا سەرکەوتوو بی؟ تۆزێ لە تەوەرەکە لایە بەڵام بابەتی بەختەوەری و سەرکەوتوون دوو شتن کە ئینسان بەیەکیانەوە ئەبەستێتەوە کاتێ من ئەمەوێت سەرکەوتوو بم بۆی بەختەوەر بم و کاتێکیش بەختەوەرم خۆی سەرکەوتنە یعنی بە هەردوو شێوازەکە بەدەستهێنانی یەکتری. ئەوە لە دەروونناسیە جەنابت باشتر ئەزانی ئەڵێ مێشکی مرۆڤ وا دروست کراوە کە سرڤایڤەر بێ یعنی کە بتوانێ بژی بمێنێتەوە کە لە کۆنا بۆ نمونە لە ئەشکەوت ژیاون لە ئاژەڵی کێوی هەبووە شت بۆ مێشک بۆ ئەوە دیزاین کراوە خوای گەورە دیزانی کردووە کە تۆ بەرگە بگریت نەک سەرکەوتوو بیت ئەمەیان وەکو بڵێن خۆی مشکیلەوەی سەرکەوتن چۆن تەعریفەکەی لەوەی کە خاتون فەرمووی بیزەبە تەواوە سەرکەوتووە بم بۆی بەختەوەرم بەختەوەرم بۆی سەر بەڵام سەرکەوتن چییە هەر ئەوەی کە بۆ نمونە لە دۆخێکای شەرت نیە هەموومان بین بە ڕەئیس هەموومان بین بە خاوەنی کۆمپانیا هەموومان بین بە ئەستێرە لە دۆخی خۆمان سەرکەوتووم ئێمە هەر کەسێکمان جارێ لە پێشبڕکێیەکی هەشت نۆ ملیۆنیمان ئەکرێ بردوومانەتەوە. باوکێکی سەرکەوتوو بی ئەکرێ دایکێکی سەرکەوتوو بی دایکێکی خوشکێکی سەرکەوتوو بی. هەر سەرکەوتوو کەس بی. خۆت لە ناخی خۆتا سەرکەوتوو بی ئەو دەقەی کە بەختەوەریم بەدەست هێناوە سەرکەوتووم مادەم توانیومە بەختەوەر بم ئەگەر لە کوخێکیشا بم باشە. ناڵێم هەر بە کوخەکە ڕازی بە هەوڵدە بیکە بە ڕاست. بە کۆشکێک بەڵام بەختەوەریەکە گرنگترە لە. تۆ بێ لە کوخەکە ڕا بەختەوەر بی بۆی بەختەوەر بی بۆی بتوانی لەگەڵ خۆتە بیگۆڕی. ئارامی بۆی باش بیرکەیتەوە بتوانی کوخەکەت بکەی بە کۆشکێک. بەڵێ. کازیوە خان ئەڵێ ئەگەر تۆ ئەو ئیشانەی کە من لەبەردەممایە هەمووی ئەکەم بۆی سەرکەوتوو بم ئینجا دوایی دانیشم ئیسراحە دەکەم و ژیانی خۆم ئەژیم و ئاسوودە ئەبم یاخود تۆ ئەتوانی هەر لە رێگاکە بەرەو سەرکەوتنەکە و بەرەو بۆ ئەو ئامانجانەی کە هەتە پێی بگەی لە رێگاکە بتوانی لەزەت بکەیت و ژیانێکی خۆش بژیت. قەینا هیلاکە بی بەڵێ بەڵام یەیتەوە ئاوێکەکەی بخۆتا و دەستی ماندوو لەسەر سکی تێر. دەستی ماندوو لەسەر سکی تێر وانییە؟ ئەتوانین بڵێین جارێ پێوەرەکەی تۆ بۆ سەرکەوتن چییە؟ تۆ سەرکەوتنت چۆن تەعریف کردووە؟ بۆ نموونە سەرکەوتن بۆ هەر یەکێکمان واتایەکی جیاوازی هەیە، لە دیدگای هەر یەکێکمانەوە جیاوازە. هەیە ئەیەوێ لە خێزانەکەیا سەرکەوتوو بێ، هەیە ئەیەوێ لە ئیشەکەیا سەرکەوتوو بێ، هەیە ئەیەوێ لە ژیانی ڕۆژانە و ئیلاقاتی لەگەڵ هاوڕێکانیا سەرکەوتوو بێ. لە هەر لەو دەقەی تۆ هەوڵەیت کە پەیوەندیەکانت باش کەی، کە ئیشەکەت باش بکەی بەڕێوە، کە شتێک بەری بە بەڕێوە بە باشی، ئەو خۆی سەرکەوتنە. ئەو خۆی ئەو پرۆسەیە کە تۆ چێژی لێ ببینە. بۆ نمونە بەخێوکردنی مناڵ یەکێکە لە هەر ئەرکە قورسەکان. لەو دەقەیە دایک و باوک دایمە گلەیان هەیە کە مناڵەکەیان ئەگریا، بەڵام پرۆسەیەک کە هەیە و بیریان لێکرۆتەوە گەورەکردنی مناڵەکان ئەمە سەرکەوتنە بۆ دایک و باوکێک. بەڵام ئەو پرۆسەی کە مناڵێ لە یەکەم ڕۆژیەوە تا 18 ساڵی کە ئەوە عومرێکی تەواوە بۆی دیاری کراوە تەمەنی یاسایی تا ئەبێ بەم 18 ساڵە ئەم پرۆسەیە تۆ ڕۆژانە مناڵەکەتە بینی ئەگریا یەکەم دانیە بینی ئەکەوێ یەکەم جار نانەخوا یەکەم جار ڕاکە ئەم هەموو شتە لە ژیانیا بینی پاشان دووبارە ئەبێتەوە ئەم ڕۆتیناتەی کە دووبارە ئەبێتەوە تۆ توانی چێژی لێ ببینی تۆ توانی مەعنەویەن ئەو هەستەت بۆ دروست بێ من هەموو ڕۆژێکم سەرەتایەکی نوێیە یا تۆ ئەبێ هەموو ڕۆژێ بە تەواوکەری ڕۆژی ڕابردوو دانێی بە تەواوکەری بۆڵە بۆڵکردن بۆ ڕۆژی پێشووتر دانێی بە تەعویزکردنەوەی بۆ ڕۆژانی ڕابردوو دانێی یعنی چەند ڕۆژ بڕوا بەرەو پێشەوە تۆ هێشتا لە خەمی هەفتە و مانگ و ساڵێ لەمەو پێشە کازی ئەڕوا خان بەڕێوە. ئەڵێ مەسەن ئەو بەرنامەکەی مە ناوی کاردانەوەیە هەموو ئەڵێ مرۆڤ ئەگەر بەیانیان کە هەڵەسێ لە خۆی لە خەو بەڵێ. ئەوە خۆی کارێکە ئەکرێ یانی تۆ ئۆتۆماتیکی هەڵەسی کاردانەوەکە لە خەو ڕۆژەکە چۆن بەڕێ ئەکەی؟ ئا کاردانەوەکە چییە کە خەبەر دەبێتەوە یەکەم جار ئەتوانی بڵێی سوپاس بۆ خوا ئەمڕۆش ئەژیم. دیسان بەیانییە. یان ئەتوانی بڵێی سوپاسگوزار بین. ئۆ ڕۆژمان بۆ بۆوە ئەمە چییە دەوەرە دیسان. ئەتوانین بڵێین سوپاسگوزاری. یانی کاردانەوەکە گرنگە. ئەتوانین بڵێین یەکێک لە هەرە نیعمەتە باشەکان بۆ ئەوەی ئینسان mindset ێ یاخۆ بڵێین بە positive ی بیرکاتەوە کە ڕۆژانەی بە باشی بڕوا بەڕێوە بابەتی سوپاسگوزاریە. سوپاسگوزاری لەوەی کە تۆ توانیت ڕۆژێکی کە خەبەرە بێتەوە، کە تۆ توانیت دووبارە ڕۆژێکی کە هەناسەیە هەڵمژی، دووبارە خێزانەکەتە بینی، دووبارە چی بۆ سەر کار، دووبارە توانای فێربوونی شتێکە هەیە. بابەتی سوپاسگوزاری دوورە دووبارە خاتەوە لە توانی زۆر بە شت. پێ بڕۆیت. بە پێ بڕۆی. هەیە هەموو خەونەکەی ئەوەیە بە پێ بڕوا. ئەتوانین کەواتە بڵێین بابەتی سوپاسگوزاری لە زۆر شت دوورمانەخاتەوە، یەکەم کاردانەوە بۆ ئەوەی کە ڕۆژەکانمان باشتر بێ بابەتی سوپاسگوزاریە، دوای ئەوە شتەکانی کە ڕێ ئەکەون بەدوایا. دوای ئەوە ئەوەیەتە پێشەوە کە ئایا من توانیومە چی بەدەست بێنم ئەو ڕۆژە. فەرموودەیەکی پێغەمبەری خوا هەیە صلی اللە علیە وسلم ئەڵێ باشترین موسڵمان ئەوەیە کە دوو ڕۆژی تەمەنی وەکو یەک نەبێ. ئەمە نا دوو شتی زۆر زۆر جیاواز کەی بەڵام کە هەڵەستی ئەو ڕۆژەت کە ئەو ڕۆژەت دەست پێکە ئەگەر دوێنێکە یەکەم شت قسەت لەگەڵ کچەکەتا کردووە ئیمڕۆکەش دووبارە لەگەڵی بکەرەوە و بە بابەتێکی باشتر بڕۆرەوە پێشەوە لەگەڵی لەگەڵ مناڵەکەتا لەگەڵ خێزانەکەتا لەگەڵ دایک و باوکتا ئەمانە جەوهەری ژیانی تۆن کە ئەشێ نەمێنێت کە تۆ دایمە گلەیی ئەکەین بۆ نمونە مناڵ زۆر گلەیی لە دایک و باوکەکە دایک و باوک زۆر گلەیی لە مناڵەکە بۆڵ ئەکا لەمەی لەوەی لەوەی توانای سوپاسگوزاری نیە کە ئەو نیعمەتێکی کە هەیە کە کەسی تر نیەتی کە هەستی بەم نیعمەتەی خۆی کرد ژیانی لەبەر چاو باشە بێت لەوە یەتە دەرەوە من ئیتر با ببم بە قودوەیەک بۆ مناڵەکەی خۆم با دایک و باوکم وا لێ بکەم لە سایکڵێ بیانێنمە سایکڵێکی باشەوە یارمەتی دەریان بم ژیانم بەرەو پێش بەرم. زۆر باشە بەداخەوە کاتی بەرنامەکەمان خەریکە کۆتاییە. زۆر قسەی هەڵگرت. کاک زاهیر وەکو دوا وتەیەک من وتەیەکی ئیمامی عەلی خوا لێ ڕازی بێ دەڵێ کار کە بۆ ئەم دنیات کە هەتا هەتایە ئەژیت و کار کە بۆ ئەو دنیات کە سبەینێ ئەمریت. تۆ ئەڵێی چی بە بەو کەسانەی کە دایمە ئەبۆڵێنن و ناشکرن و هیچ شتیشیان پێ خۆش و جوان نییە چی بکەن باشە؟ لە ڕاستیا ئەبێ قەناعەت کەین بەوەی کە خوا پێی بەخشیوین ئنجا ئەتوانین باشتر بین وە هەر کەسێک کە هەیە ئەتوانین 1000 نیعمەتی لەو دەقەیا بۆ بژمێرین کە خوا پێی یاوەیە هەیەتی و پێی نازانێ هەناسە ئەکێشێ جیازی گورچیلەی لەسەر نییە نازم یەک دنیا توانی بۆی بژمێری بەڵام هەر ئەو خەفتانی کە هەیەتی ئەڵێ مناڵەکانم بە گوێ ناکەن ئەڵێم ئەو بە پیرۆز بێ الحمدلله مناڵت هەیە ئەڵێ ئیشەکەم قورسە پیرۆزە ئیشیشت هەیە یعنی هەمووی دەرفەتە ئەڵێ ماڵم پێ پێ ناکرێتەوە ئاک شکور ماڵیشت هەیە ئەمە هەمووی یعنی ئەو شتانی کە تۆ گلەیی لێکەی ئەڵێ براکانم بۆ باش نین ئا براشت هەیە شکور کەواتە هەر شتێک کە تۆ سەیرێکی دیوێکی تری هەیە کە ئەتوانی لە دیوە جوانەکەوە سەیریکەی لە دیوە باشەکەوە سەیرکی قەدری ئەو شتانە بزانین کە هەمانە کە چونکە ئەڵێ بۆ من هەر لەش ساغی تاجێکە تەنها لەسەری ئەوان نەیە کە لەسەری هەموومانایە تەنها ئەوانای بینن کە نەخۆشن کە گرفتێکی تریان هەیە هەرچەند ئەمە ناکاتەوە ئەتوانی ینی زۆر کەسەیە نەخۆشیە نەخۆشی زۆر خراپیشی هەیە بەڵام زۆر بەختەوەرە بۆ قبولی کردو ئەم نەخۆشیەوە خۆ قبول کردووە من کۆتا پەیامم بۆ بینەرانی بەڕێز ئەڵێم هەر گرفتێ لە ژیانا هەیە هەر شتێک هەیە دوو شتە یا قابلی چارەسەرە یا قابلی قبوڵە یعنی یا چارەسەری هەوڵ بۆ بۆ چارەسەرکردنی گەر چارەسەری هەیە چارەسەریشی نییە قبول یەکە من خی گەورە بۆ نمونە پیاوم توانایەک لە بوارێکا توانام کەمترە ئەو بوارە قبوڵەکەم دەیان بواری تر هەیە کە بتوانم خۆمی تیا بەرمە پێشەوە. باشە زۆر زۆر سپاس کازیۆ خان تۆ ئەڵێی چی؟ من هیوای سەلامەتی بۆ هەر کەسێک ئەخوازم کە بۆڵە بۆڵەکا لەبەرەی بۆڵە بۆڵکردن جۆرێکە لە نەخۆشی هیوای سەلامەتی و تەندروست بوونی بۆ خوازم کە چاک بێتەوە لەو دۆخە بێتە دەرەوە إن شاء الله لەبەرەی کە ئەو هاتە دەرەوە کۆمەڵگەش یەتە دەرەوە لەو بابەتە لەو ناڕەحەتیە بۆیە تاکە پەیامێکی من بۆ کەسانە ئەوەیە سوپاس گوزار بە سەیری نیعمەتەکانی خۆت بکە ژیانە بە دەرفەتێک ببینە کە تۆ ئەتوانی گۆڕانکاری تیا دروست کەی وەلۆ بەدوا وەکو مۆساژ ینی ئاماژەی پێیە قبوڵی کە کورد دەڵێ لە کوێ بچڕا لێ گرێ بەرەوە ئەوە خلاصەی مۆزاکە سپاسانەکەم سەلامەت بی دەست خۆش بێ بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر زۆر سپاسی ئێوەشەکەم کە هەتا ئێستا لەگەڵمانە بوون. هەتا بەرنامەیەکی تری کاردانەوە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ و کاتێکی خۆش.